ئەنجا هەستەکانیش وەهان. وەختێ دەست لە شتێکی سارد دەدەین زوو هەستی پێ ئەکەین، کە دەست لە شتێکی گەرم ئەدەین جاری وایە تەواو خەریکە بیسوتێنێ ئەنجا هەستی پێ ئەکەین، چونکە ژمارەی ئەو عەسەبانەی کە ئەو خەلایانەی کە خەبەرەکە نەقڵەکەن بۆ مێشک و ئەڵێن ساردە گەرمە زبرە لوسە چیە زوو ئیعازەکەت ناداتێ کە بڵێی لای بە چونکە درەنگتر ڕۆیشتوە و هاتۆتەوە وەکو هی ساردەکە نیە کە دەست ئەدەی لە سەواڵێک بۆ نمونە. ئەمانەش هەمووی هەستەکانن کە ئەمانە نەقڵەکەن، ئەمانە هەمووی ڕێگای نەقڵکردنی زانیارین بۆ دەماغ. مەخزەنێکی زۆر زۆر گەورەت هەیە کە پێوترێ مێشک. لە مێشکتا لەم ڕێگایانەوە کە ڕێگای هیدایەت وەرگرتنن، ڕێگای مەعریفەن، ڕێگای زانینن، ڕێگای پەی پێبردن و درک کردنن، ئەمانە وردە وردە ئەچنە ژوورەوە و تەسجیل ئەبن لەلای تۆ. بەڵام مەعنای وا نیە ئەگەر هەرچی شتێ تۆ پەیت پێ نەبرد بەم پێنچ هەستە بڵێی نیە چونکە تۆ خاکەنازێکت خستۆتە حەوزی ئاوەوە ڕاستەیەکت خستۆتە ناو ئاوەوە سەیرەکە خوار بۆتەوە ئاو کلکی خاکەنازەکە ئەڵی شکاوە خەمتە یەکسەر دەریەهێنی سەیرەکەی سەلامەتە یا ڕاستەکە بۆ؟ چونکە لە گەیشتنی بە چاوی تۆ و دەماخی تۆ شکانەوەیەکی تیایە، شکانەوەی تیشکە. ئەم شکانەوەیە حیلەیەکی تیایە، فێڵێکی تیایە. فێڵی تیا نییە لە حەقیقەتا، خۆی ڕاستە وایە، بەڵام فێڵێکە لەبەر چاوت کە تۆ ئیستیعابی ئەوە ناکەی جاری وا. بەڵام بە ئەزموون، بە تەجروبە دوای کە ڕاستەکە دەرێنی و ئەیخەیتەوە ناو، جارێکی کەی بینی کە شکاوە ئیتر تەواو مێشکت دەڵێ نا هەر وەکو جاری یەکەم و دووهەم وایە. مناڵێک یەکەم جار هەر پێڵی بڤە نەکەی و گەرمە دەستی لێ نەدەی بکترێ کە خۆی دەستی لێدا و هەستی پێ کرد عەقڵی پێ ئەڵێ تەجروبەی یەکەم ببێ بە دەرس بۆت دەستی لێ نەدەیت و جارێکی کە بۆ جاری سێهەم و چوارەم لە کتریەک یا لە قۆریەکی ساردیش ئەترسێ لەبەرئەوەی ئیتر عەقڵی ئیرشادی ئەکا ئەوانەی کە ئێمە هەستیان پێ ناکەین نایان بینین لەبەرئەوەی ئێمە مەحدودین ئێمە سنوردارین بینینەکە سنووردار بوو، هەروەکو کابرا کە دوور کەوتەوە مەترێک و 75 سانتیمەترەکە هەروەکو خۆی ماوە. مێشوولەیەکی زۆر بچووکیش لەسەر لەسەر ئەم مێزە ئیحتیمالە هەبێ. لەم ژوورە گومانی تیا نییە هەیە، بەس خۆ من نایبینم، هەستی پێ ناکەم. لەبەر بچووکی ئەو یان لەبەر دووری مەسافەکەش کە نایبینم. هەروەها گوێچکە. ئێستا من لەم کاتە کە بێدەنگم، لە ڕاستیا ئەنواع و ئەشکاڵ دەنگ دێ بۆ مێشکی من. مێشکی من خۆی هەندێکی ئیختیارەکە هەڵیەبژێرێ هەندێکی تر لابا چونکە شتێکی حەدەسێکی سەیری تیا نییە تاکو سەرنجم بۆی ڕاکێشێ. مەسەن ئێستا گوێم لە دەنگی کۆمپیوتەرە، گوێم لە دەنگی دەرەوەیە، گوێم لە دەنگی مناڵێکە، شەرت نییە لەوانەیە بە مایکرۆفۆنەکە وەری نەگرتبێ بەڵام من گوێم لە هەندێک شت لەوانە هەیە. گوێچکەی من قودرەتی وەرگرتنی شەپۆلەکانی زۆرترە وەک لە میکرۆفۆنەکە. بەڵام ئەگەر من گوێم لە هەندێک شت نەبوو مەعنای وایە نییە کە نەبێ. توانای من ئەوەندەیە. ئەم توانایە ئەگەر بێت و زیاد لەم توانایە شەرح کەمەوە بۆ ئینسانێکی تر کە بە پێنج هەستەکەی زیاتر نەیتوانیوە ئیدراک بکا پەی پێ نابا. بۆ نموونە من باس لە ئەوە ئەکەم چووم بۆ بەلچیکا. بۆ یەکێکی باسەکەم کە لە ئەوروپایە کە وەختێک باسەکەم لە برۆکسلەوە ئاوا ڕۆیشتم و ئاوا ڕۆیشتم ئەوەی لە هۆڵندا ئیستیعابیەکە و زۆر تەبیعی و چونکە هۆڵندا و بەلجیکا و حدودیان یەکە و هەروەکو زمانیشیان زۆر جار لە زۆر شوێن مشتەرەکە و هاتوچۆیان و مەلامیح و زۆر شتیان هەروەکو یەک وایە مەگەر بە هەندێ ڕەنگی محەتەی قیتار مەسەلەن هەستی پێ بکا یا عەلەمەکە. ئەوەی لە ئەوروپاشە بە شێوەیەکی گشتی زیاتر ئیستیعابی ئەوە ئەکا بەڵام ئیتر دوایی کە ئەڵێم خانوەکانی ئاوایە و جادەی وایە و ئەمانە یەکێکە لە کوردستانە تەسەوری ئەکا وایە قسەکان بە ڕاست ئەزانێ کە بۆیە گێڕمەوە بەس تەسەوری ئەوەش ناکا دیسان کە سەیرەکا ئەخر مەعقولە پەنجەرەیەکی دوو مەتر بە دوو مەتر لەو سەر جادە ڕاستە شەقامەیە خەڵک لەو دیو پەنجەرەکەوە خەوتووە جامخانەشی پێوە نیە ئاسنیشی پێوە نیە هیچ هەر شوشەکەیە بە ڕووتی پەردە دادراوەتەوە لەو دیو چونکە ئەوە لە وڵاتی خۆمان نیە لەبەرئەوە کاتێک کە باس لەمە ئەکەم ئەوە گەر منی بە ڕاستگۆ زانی باسەکە وەرەگرێ بە هەر حاڵ هەر جۆرە شتێک کە ئەقڵ ئیستیعابی ئەکا لە هەستەوەرەکانی خۆیەوە مەعنای وانیە ئەوەی تریان نیە ئەگەر بێنین ئەم میسالە تۆزێ بیگۆڕین بە شێوەیەکی تر بڵێین ئەوانەی باڵغن عومریان گەیشتووە بە 20 ساڵ مەسەلەن دانیشتوون باسی جنسەکە مناڵێکیش لەوێیە عومری دە ساڵە. ئەو هەر ئەڵێ ئەوەی ئەو باسی چی ئەکەن من هەر تێناگەم ئەو هەر ئەوڵێ ئەوەڵێ خۆشە ئەویان کە ئەڵێ جنسەکە خۆشە و ممارەسەی کردووە ئەم مناڵە ئیستیعابی ناکە چونکە مێشکی و تەکوینی خۆی پێکهاتەکانی خۆی جارێ ئەو هۆڕمۆنانەی لە جەستەیا کە دروست دەبن وەکو ئیندرۆجین ئیستیعابی ئەو حاڵەتە جنسیە ناکەن لەبەرئەوە چەند بۆی باس بکەی بڵێ خۆشە مزرە تاڵە تفتە چۆنە ئەوانە ئەو ئیستیعابی ئەوە ناکە کەوابوو ئەبێ ئەوەش بزانین توانای ئینسان لە ئیستیعابی هەندێ شتی دەرەوەی خۆیا ناتوانێ بیکا. کەوابوو یەکەم، نابێ ئەوەی بە هەستەکان هەستت پێکرد کە نییە، وابزانی ئەسڵەن نییە. هەروەکو چۆن کابرا لە چوار کیلۆمەترەکەوە کە لە من دوورە هەر مەترێک و 75 سانتیمەتر ماوە، ناتوانم بڵێم بچووک بۆتەوە. ناتوانم بڵێم نەماوە. چونکە چاوی من مەحدوودە. من لە تاریکی شەوێکی زستانا لە دارستانێکا بزنەکەم نادۆزمەوە. بەس گورگێ لە دوورەوە بۆی دێ وەیخوا. چونکە چاوی گورگەکە لە مەدای ئەوە چاوی تیژترە، مووی ڕەش لە دارستانا لە شەوی زستانا ئەبینێ. مێروولەیەک نۆ ئەوەندەی حەجمی خۆی بەرز ئەکاتەوە، بەڵام من ناتوانم نۆ ئەوەندە بەرز کەم. مارێک کە تەماشای تۆ کا، مار تەبعەن نابینێ، ڕەنگەکان نابینێ. مار گەرمی ئەخوێنێتۆ. کە جەستەی تۆ ئەبینێ دڵت یەکەم جار ئەبینێ چونکە دڵ زۆر گەرمە، جگەرت دەبینێ، چاوت دەبینێ. زەهرەکە فڕێدا بەو شوێنانە کە پەلاماریشت با پەلاماری ئەو شوێنانە ئەدا لە ڕاستیا. ئەم مارە عالەمی خۆی هەیە، دیتنی خۆی هەیە. ئەم مێشە سەت چاوی تری هەیە، چاوەکان ئاوێتەن، لەو کاتەی ئەم چاوە لە گلێنەی ئێمە کە تۆزە زەقە ئاوا هاتۆتە دەرەوە، هی ئەویش زەقە هاتۆتە دەرەوە ئێرە ئەبینێ کە من ئێرە نابینم. ئنجا وردە وردە ئەو لەگەڵ ئاوا ئاوڕی دایەوە ئەمەی پشت سەری خۆی ئەبینێ. ئەو بە یەک جار حەرەکەت کردنی ئاوا هی بکا پشتەوە هەمووی ئەبینێ. ئێمە ناتوانین وابین. قالۆنچەیەکی ڕەشی بچووک هەیە دوو لە ڕوێ پەرژینێکی قایم پێی ئەڵێن گوخلێنکە کە پیسایی لوولەکە و خڕیەکە وەکو تۆپ و ئینجا پاڵی پێوەنێ ئاوها 500 500 دەرەجە لە قوتی خۆی زیاتر توانێت پاڵی پێوەنێ چەند مەدایەکیشی دوورە هیلاک نابێ پێی ئەمە قودرەتی ئەمە قودرەتی تۆ بە قودرەتی ئەو قیاس ناکرێتەوە. توانای ئێمە وەکو توانای زەردەواڵەیەک نییە. بینینی ئێمە وەکو بینینی گورگەکە نییە. هەست پێکرد نەکردنی موگناتیسەکە کە هەر ئاسنێکە گرتومانە بە دەستمانەوە نەشمان زانیوە کە ئەمە موگناتیسە. چونکە دیار نیە لەگەڵ پارچە ئاسنێکی تر تۆ دوو واشەرت هەڵگرتووە یەکیان موگناتیسە یەکیان موگناتیس نیە دوای بەکارهێنانیان کە دەرزیەکەی ڕاکێشا زانیمان ئەمە موگناتیسە کەوابوو هێزێکی ڕاکێشان لەم بەینەیا هەیە من نایبینم هەروەکو کە هێزی ڕاکێشانەکەی نیوتن کە باسیەکە نایبینین هێزی ڕاکێشانی نێوان پێکهاتەکانی ئاسمان و زەوی خۆر 93 ملیۆن میل لێمانەوە دوورە. هێزی ڕاکێشانێکی هەیە لەگەڵ زەوییە. مانگ، هەیڤەکە، 400 هەزار کیلۆمەتر لێمانەوە دوورە. ئەویش هێزی ڕاکێشانێکی هەیە. ئەم 400 هەزار کیلۆمەترە ئەگەر تۆزێ نزیکتر بێتەوە، ئاو لە ناخی زەویا نامێنێ، هەمووی ئاوەکە دێتە سەر زەوی و سەر زەوی هەمووی ئەبێ بە ئاو. ئەو 400 هەزارە گەر بێ بە 420 هەزار دوور کەوێتەوە، ئاوی خواردنەوەمان نامێنێ، چونکە زەوی بۆشە، ئاوەکە هەموو ڕاتووە ناو زەوی. کەوابوو لێرە مەقسوودی من لە هەموو ئەم قسانە ئەوە بوو کە ئێمە بڕۆین بە دوای ئەقڵا. ئەقڵمان بەکار بێنین، بە هەستەکان ئیدراک بکەین، بە هەستەکان پەیبردن و درک پێکردنمان ببێ. وێناکان نەقڵ کەین بۆ مێشکمان. بەڵام وا نەزانین ئەوەی کە هەستەوەرەکان هەستیان پێ نەکرد وجودی نی. واش نەزانین ئەوەی کە بە ئەقڵی، هەڵبەتە من ئەقڵی خۆم و ئەقڵی ئێوە ئاوا ناڵێم، ئەقڵی دەستەجەمعی بەشەر ئەڵێم. ئەگەر ئەوەش کە بە ئەقڵی بەشەر ئیستیعاب نەکرا، نەزانرا، مەعنای وا نییە کە وجودی نییە. کەوابوو زۆر هەڵەیە تۆ وا بزانی لەبەرئەوی بە ئەقڵی خۆت پەی بەوە نابەی کە خالق هەبێ و خالقەکەش خوای پەروەردگار بێ بە هەڵەدا ئەچی. کەوابوو بۆت ئەسەلمێنین ان شاء اللە وە بۆت ئەگەیتە ئەو یەقینەی کە کردگارەکە خوای پەروەردگارە. ئەوەیە کە ئێمە ئەیڵێین. ئەقڵیشمان ئیڵغا نەکردۆتەوە. گوێمان لە وەحیەکەش گرتووە، وەحیەکەشمان لە ڕێگای ئەقڵەوە ئیستیعاب کردووە. خوای گەورە هیدایەتی ئێمەش و ئێوەش بدا. دانیشن بەخێر.